ئێمە لە گوندی جەلەمۆر بووین، گوتیان بەیانی جەیش و جاش دێ، کیمیا لە گۆپتەپەیدا بوو. لە ئەسکەر و گۆپتەپەیدا بوو، ئێمەش ئاواییمان چۆل کرد، یەک و بەر لە ترسا ڕۆشتین چووینە ئەو شاخەی بابڕشە، ئەو چەم بابڕشەیە. ئاردمان برد و نان و ساج و کەرەسە و مەڕ و ماڵات و خۆمان و هەموومان چووینە ئەوێ. هەکە لەوێ بووین محەلێکمان زانی چووینە ئەوێ و محەلێکمان زانی بۆ بەیانی جەیش و جاش هاتە دیارمانەوە دوسێ قازیفەیان بەو چەمەوە نا ژن و مندار هەمووی زیڕەی لێ پەیا بوو هاوار هاوار. لەگەڵمان ڕۆزان سجن بوو دەنگرە سەرمان. ئەوەی ئێمە بلێین چەند کەسە دێیەکە ئەوەندە زۆر و 140 مار بوو هەمووی نەگیرا بوو هەمووی لەوێ بوو هەکە جەیش و جاش سەری خستینە بانێ بۆ ئەم دێیە هەکە سەریان خستین لەم دێیە نیان بردینە ئاوایی دەمەیان بردە پشت ئاوایەوە مەقاڕێ فەوجی لێ بوو ئامر فەوجەکەی گرمانیەوە کرد دەمانچەیە ڕووتی بەدەسەوە بوو گوتی یەکێکتان بەملاولایە بڕۆن بەم دەمانچەیە یەدێکی دەمانچە بمشتانوانی ئێمەش ئەو والله کوڕێکم پێ بوو گوتی باوە میزم بێ میزم بێ کوڕ خۆم و نەی هێش قەسەم بەخوا لە بەردەم خۆم لە کۆش خۆمان میزی کرد وەڵا لەوە دوا بارقا لەو شاخەوە بە کۆپتەرێک هات گوتی باریان کەن و بیان بن 30 40 زیلی لێ بوو شەش حەوت زیلی لە ئێمە بار کرد لە ژن و منداڵ و ورد و درشت نەیان هێش بینەوە ئاوایی جەلەمۆر لە پشت جەلەمۆرەوە بردمانی ماسکەرێکی لێ بوو بەکر هەیە خانوویەکی هەیە لە پشت ئاوایەوە ئەلەوێ کۆمەریان کردین هەکە کۆمەریان کردین ئەلەوێ بارق بە تەیارەیە سوورەوە هات بە کۆپتەرێکەوە هات تەلەفۆنی لەگە ئامر فەوجەکەیا کرد گوتی باری کەن هەمویان بار کەن بۆ تەختە ئێمەیان بار کرد بۆ تەختەق لەوێ نیو سەعات لە تەختەق بووین لەوە دوا هەندا نەبەزاندین لەوە دوا هاتینە خوارێ لە جسرەکەوە ئاخیر محەممەدی لێ بوو لە تەختەق لێوە هاتینە خوارێ لە ڕێی کەرکووکەوە لە گورگەچارەوە بردمانیان بۆ تۆپزاوە هەشت سیارە بوو ژن و منداڵ و ورد و درشت ئەم دێیە هەکە چوینە تۆپزاوە قاعەیەک لەوێ بوو ئەو قاعەی مائەسکەرانە ئێمەیان بردە ئەوێ لە مائەسکەرەکە گوتمان ئێمە ئاخر منداڵ پیساوی دێ و میزی دێ و نانە خۆین و لە کوێ دانیشین هەرچی کێفرێکیان لە خەرکەدا دەست بەجێ دەمرد کێفرەکە کێفرەکە تەلی پێوە بوو وەڵاهی لە ناو پیساویە هەتا ئێرەمان لە پیساویا بوو وەڵا هەتا نیوەشەو نیوەشەو باریان کردین یەکسەر بۆ تۆ نگرە سەلمان چوینە نگرە سەلمان بەخوا مەگەر ناو بیری وەل و جەحەندم ئەوەندە ناخۆش بوو بێ بردمانیانە لای سەگە ڕەش و لای حەجاج دامانیان نا نە ئاو هەبوو نە نان هەبوو ئەسپێ بە سەر و چاومانە هاتە خوارێ هەتا شەش مانگ و نیو بە هەق ئەم پیاوەشم دەگەرا بوو بە هەقی قورئان شەش مانگ و نیو عەلی وێنە کەوتم وەڵا یەک تاقی ناتوو ئەوەی لە نگرە سەلمانیش بوو ئەم پیاوە زانێ ئەوەی لە ئەبیکەی کە ئێمەوەمان زانی کورە ژنم بوو مندارم بوو کچم بوو کوڕم بوو برازام بوو هەر هی خۆم هەشت کەس بوو هی خزمەکانشم 40 کەس بوو هەمویان بڕوامانزانی گەڕاونەتەوە گوتمان دەنگ ژن و منداڵ ناکە وەڵا کە دێینەوە تەمەشاکەین هەمویان زیندە بەچار کرد و لەم بەینەشا چووم ئەو هامکە تەمەشاکەم گۆڕە بە کۆمەڵەکان یەکێ نییە و دوان نییە و شەش نییە و ئەکە ئەو هامکە زمانم شکا هیچ هۆشم نەما بەخوا سێ کوڕ و سێ کچ و خێزدایکیان لەگە خۆمە لەگەڵ 45 کەس خار و خوارزا و کچەزا و خوشکەزامە بە یەش و مشەقەت و بێ پارەی و بێ دایکی مێنایەوە ئەم کوڕە لێ پەیا بوو لە سایە حەمدی.